مناڵەکان بە تایبەتی کچەکەم حەزی لە یاپراخە، هەموو جارێ 18 لە 18م بۆ دایەنێ. من نەوە نزیکەی ساڵێکە لە زانکۆی سلێمانی ئێوارانە خوێنم، لە بەشی پەروەردەی بنەڕەت، پەروەردەی هونەرە خوێنم. چکە داوامەکەم تۆزێ دوانی ڕۆیە لە کاری هونەری کەمێ بڵێن ونم. دراما هەر هەمیشە بەڕێوەیە، بەڵام تۆ زەرور نییە هەموو ساڵێک هەر ئەبێ بەشداربی لە بەرهەمێکە. لەبەرەوە تەسەوڕەکەم ئەم ساڵ لە بدایەتی پاییزدا دەستکەین بە تەسویری دراما و شتی وە ئینشەڵڵا. هەرچەند پێم خۆش بوو لەبەرەوەی بتم خوێنکارم لە کارێکی شانۆیە ڕۆڵێکیان ناومەتی، هێشتا خۆم یەکلایی نەکردوێتەوە. بە ئومێدم جوڵەیەکی شانۆیی بێتەوە مەدان وەکو جایری جاران، بەڵام چ شانۆی یەک؟ ئەو شانۆیی کە بە زمانە سادەکەی خەڵک و بازاڕ حیوارەکان داڕێژنەوە. کاک فەرەیدون، هۆکار چی بوو لە پەتریپۆتا نەمایت، بەشداری ناکەی لەگەڵیانە؟ بەڵێ، من حەزەکەم لێرەوە ڕاستیەکە بڵێم کە بۆ یەکەم جارە پرسیارم لێ بکرێ. ئەو دەمەی کە من خەریکی بەرنامەیم قۆمخۆ بووم، نزیکەی 4 ساڵ خەیاندی لە کاتی کرۆنا، ئەو دەمە بەرنامی پەتریپۆت وەستا بوو. کە وەستا بوو من لێ بەشدار بووم، عقدەکەم بۆ 4 ساڵ بوو. کە من لێوێ بڵین لە سێم ساڵە پەتریپۆت دەستی پێکردەوە، ناکرا لەوێ بڕۆم و عقدەکە بڵین پشتگوێ بخەم، لەبەری هەمووی برادەر و خۆشەویست و ئەکتەری بەتوانا بوون. لەبەرەوە ئەم شتە ڕوویە خەڵک وازانێ من گوایە عاجزیم بوو بێ لەگەڵ کاک مایر و کاک ئەحمۆ. ئەوان هەر برا و مامۆستای منن، ئەوان هەر خۆشەویستن و بەم ڕۆژانەش بڵین یەکتریە بینین و هیچ شتێک لە بینمانە نییە و ئەوە وا نییە کە خەڵک تێگەشتووە. کاک فەرەیدون، وەک ئاگادارین شێفێکی باشیشی، ئەڵێن باوێ بە کلکەوە لێنی، وایە؟ وەڵای کاکە، کرۆنا هەمومانی فێری خواردن دروستکردن کرد بەڕاستی، بەڵام لەخوا بەزیابێ ئێستا حەزەکەی یاپراخ کە خواردنێکی قورسە، پێچانەوە و ئەرک کوشتی قورسە، یعنی خۆم حەزم لە یاپراخی گەڵامێوە. باشە، پیاوان کەمتر حەزیان لە یاپراخە، تۆ بۆ دروستی شەکەی؟ ئەزانی چی کە زڕفێ هاتە پێشەوە بی فێری هەموو شتێ بی. وەڵای من حەزم لە یاپراخی گەڵامیەوە، لەبەرەوە تۆزێ لە سڵقەوە دوورم، بەخوا حەزم لە سڵق نییە. خۆشی دروستەکەی؟ وەڵای ئەو بێ مناڵەکان قەرار بن، چونکە تۆ لێو نەخواردەوە. مناڵەکان بە تایبەتی کچەکەم حەزی لە یاپراخە، هەموو جارێ 18 لە 18م بۆ دایەنێ. ساڵی 2018ەوە وعدی بامەیەکە و برنجێکی کوردی و کلکێکە بە من ناوە، وڵات ئێستا دەنگە نەبووە. دەوەرە کاکە گیان، وەرە چی مقابلەیەکە بینە شوێنێکی خۆش، ئەچینە دەشت بابا بڵیت خواردنەکەتان عایدی من دروست یەکەم، یەک بەرنامی تێر و تەسەر لەسەر ئەو شێفەی خۆمەکەم وعد بوو.